دوا سەر شوکر دوەکەم دڵخۆشی کە لایەوی، ئای دوا سەر شوکر دوەکەم دڵخۆشی کە لایەوی، وەک من تێر ماچ دەکا شەوان کە لایەخەوی. هاوشێوەی باوشی من لە باوشی فولجەوی، قۆڵی یەکە بەسەرین کاتێکە پاڵەکەوی، جێگای لێوی وەک لێو من لە ملت دەرئەکەوی، مەمکانت تون ئەگوشێ شل و توند و پتەوی. وەک من نازت دەکێشێ ئەمانە دیوە لەوی، پێت ئەڵێ گیان و کەسم ئەڵێ قەزا دێم کەوی، یاخود ئیهمال کراوی تەنا پێویستی شەوی، لەلای من وەقرەت نەبوو ئایا لایەو ئەسرەوی، هەرچەندە بۆ من جێش دەرد و ئازار و قەوی، هەرچەند بۆ من جێش دەرد و ئازاری قەوی، بەڵام هیوا خوازم خۆش بژی هەر سەرکەوی، باری غەم و بەژارت لەسەر شاندا نەکەوی، لەسەر لێژی سەختی ژیان بە ئاسانی سەرکەوی، کاک دیاکۆ لە خزمەت کاک دیاکۆم هەر بەرز بینەنەوی، دیاکۆ کوڕی وەسایێ من هەر بەرز بینەنەوی. جەژنی لەدایک بوونتە پیرۆزە کاکە دیاکۆ، جەژنی لەدایک بوونتە پیرۆزە کاکە دیاکۆ، ئیشەڵا گوڵی ژیانت بەڕووتا بکا چرۆ، بەخۆشی و بەشادی بژی دووربی لە شین و ڕۆڕۆ، یاخوا هەموو ڕۆژێکت شاد بێ هەر وەکو ئەمڕۆ. ئامین. بەخۆشی تۆ ئێمە وا کۆبووینە تۆ ئەمشەو، کوڕی وەسایێ منی ڕووم بڕوانە لازۆ، ئەم چەند دێڕەت پێ دەڵێم وەگا مۆژگاری بۆ تۆ، لە سیفات و خووڕەوش وەکو باوکی خۆت بچۆ، لە کاروان سەرای ژیان لە سەڕێی باوکت بڕۆ، وەک باوکت مەردانە بە هێمن و ژیر و لەسەر خۆ، یاخوا هەر لە لای یەک بن هیچ کات نەبن دەستخەڕۆ، یاخوا هەر لە لای یەک بن هیچ کات نەبن دەستخەڕۆ. ئەوە باشی بۆ دەڵێم ئەو سڵاوە بێ لە تۆ، شادومانی مام ڕەسوڵ ئەمە پێشکەشە بە تۆ، کاگا کامی بێشی سەد سڵاو بێ لێ لە تۆ، هێدی عومەری باوزی بۆ هێدی عومەر باوزی ئەم سڵاوەم بێ بۆ تۆ، وەستا ئاوارەی لێ تەک سەد سڵاو بێ لە تۆ، بۆ کاک شۆڕش حەسەنە ئەمە پێشکەشە بە تۆ، ئەنەس شۆڕش لێرەیە کوڕی کاگە نەسیە تۆ، کوڕی کاک شۆڕشی تۆ، ئاوا ساڵح لێرەیە نەڵێ منی لەبیر چۆ، پەنا ئەحمەدم لایە من پەنا دەبم بۆ تۆ، ئەحمەدی بۆ کاک ئەحمەدی برایم سەد جاران بە یادی تۆ، ئاکامی عەباس بێناسی ئاکام عەباس بێناسی ئاکام عەباس بێناسی ئاکام گیان بە یادی تۆ، کاک پەیوەندی بازیانی سڵاو لە بازیانی تۆ، مامۆستا سەرەت نامۆ نامۆ سەد سڵاو بۆ تۆ. بڵێن بە ڕۆمان نووسێک بێدەردم بنووسێتەوە، بڵێن بە ڕۆمان نووسێک بێدەردم بنووسێتەوە، لە ژێرم ناونیشانەی چاوەڕێم گەڕێتەوە. ئای نامۆ ئیدەبا چیرۆکی شێتیم بە دنیا بڵاو بێتەوە، با بنووسێ کە چۆن بنووسێ کە چۆن کەسێ لە خەمات بێتەوە، ئەی کاکی ڕۆمان نووسم تۆ بیرت نەچێتەوە. زۆر بە گەورەی بنووسە چاوەڕێم تا دێتەوە بەڵکو لە تۆ تێبگا و بە خۆیا بچێتەوە بنووسە کە عەشقەکەت قەت تۆی بیر ناچێتەوە ڕۆژ نییە یادگاریەکی برینم نەکولێنێتەوە. ئای شەوانیش بە دیار وێنەی ڕۆژم لێ دەبێتەوە لە کۆتاییا بۆی بنووسە ئەگەر نەگەڕێتەوە خوایە وجاقی کوێر بێ هەرگیز نەحەسێتەوە خوایە وجاقی کوێر بێ هەرگیز نەحەسێتەوە لە خزمەت کاک دیاکۆم با بیرم نەچێتەوە. ئەوەی لە خزمەت کاک دیاکۆم مەڵبەندەم بۆ دێتەوە ڕەبی تەمەن درێژبی تا کۆتا دەبێتەوە ئەتاکو ئاخر زەمان تا دنیا دەبێتەوە ئاکام عەباس بێناسی ئاکام عەباس بیناسی بابیرم نەچێتەوە داوی دوایی گلەیم لێ بکە دوایی گلەیم لێ بکە و لە دڵی بمێنێتەوە دوایی گلەیم لێ بکە و لە دڵیا بمێنێتەوە. بۆچی لەبەرت کردوە ئەو ژلە بووکێنیە بۆچی لەبەرت کردوە ئەو ژلە بووکێنیە داد بە کەسێتر دڵت هەڵقەی منت پێ نییە. چۆن توانیت بێوەفابی کە دڵم هەوێنیە دەزانم کە پێت خۆشە پێیتەوە بەس ڕێنیە گەڕام هەمووام شارە وەفاداری لێ نییە عاشق دڵ بریندارە ئەویندار دڵ خوێنیە دام لە دەرگای هەر کەسێ خۆشبەختی لەوێ نییە هیچ کەس لەم وڵاتەدا بەبێ ماڵ و ژێ نییە سینەت باخی باشتە خۆ باخی بەهێنیە. دیاکۆی وەسایە من مەردە لە وێنەی نییە پێشکەش بە وەسایە من تایبەتەم گۆرانیە پێشکەش بە وەسایە من تایبەتەم گۆرانیە مامۆستا سەرەت نامۆ هەموو کاتێ وام وتوە حەزم لە برایەتیە لە مێژە هەڵوەدا بووم حەزم لە برایەتیە مامۆستا سەرەت نامۆ ناو هەموو کوردستانم شازی لە وێنە نییە وەساوارەی لێیە وەساوارەی لێیە وەساوارەی لێیە پێشکەشەم گۆرانیە بۆ کاک شۆڕش حەسەنە بۆ کاک شۆڕش حەسەنە وەڵا لە وێنەی نییە. ئابێ باشیان بۆ بڵێم مامۆستا میرزا لێیدا مامۆستا میرزا لێیدا بەندم هەتا هەتایە مامۆستا میرزا لێیدا بەندی من تاتایە. گریانم دێ بە گوڵ گریان سەختە ژینی لێکدابڕان گریانم دێ دیاکۆ بە گوڵ گریان سەختە ژینی لێکدابڕان بێ تۆ ناژیم نانانا سوێن بە قورعان بێ تۆ ناژیم سوێن بە قورعان.